لە ساڵی 2015 بڕیاری دامەزراندنەوەی ناحیەی شواندراوە. بەڵام حکومەتی عێراق وەکو پێویست هاوکاری جێبەجێکردنی ئەو بڕیارە ناکات. ئەوەش کێشە و گرفتی زۆری بۆ هاوڵاتیانی ناوچەکە دروست کردووە. لا سالی 2013 به هول اداری کرکوک به شکل و ناحیانی لکرکوک دابرین رابون گران و سر پارزگاکا یه چکلوانش ناحی شوان بو بلان بوتی بروبری ناحی شوان تاکویستا و بریار وکو پیویس للاین بغدا و جیبجه ناکرید امش نیگرانی و چشی زوری لروی دو اداریه و لناحیک دروس کردوا دار ایمان لدوای استحداث کردن حکا و بجهودی دکتر نجم الدین محاپارسگاری کرکوک لدوای 2013 ایمان چه شی دو اداری لیرا یشتا کم او گرفت کی چاره سر نکرده دار ایمان او وزارتانی کوا سر به حکمتی عراقن زور ها و کاری اداره کمان نکن اندامی کی نجم الدین نرانی عراقش لسردانی کی دبون حیشوان بدوداچونی بو چه شی نحکا کرد و ماجی بو کرد لا استاد شوان بدست چندین چشی کلکبو دنالینیت هولیش ددن کو بونوی ورزی انجام بدن کشکان نشان بگینن بلاینی پیوندیدار لا کرکوکو بغدا لنا حیشوان چشگلی چی زور زور کلکبو و لسر هموش یعنی استحداث کدنی ناحیه کیان و دو فرمانگی مشترک سر بهری و سر بغدا و ایما لیر بریار ماندا گروه بندی بکین که سردانی شوین جیازی کان بکین لکرکوک و اگر لبغداش او چشانه کلیت چار سر بن هاوکار یعنی بین و بکوی دنگش لیر بریار ماندا که کوبنوی بەشێک بەڕێوەبەرانی فەرمانگە خزمەتگوزارەکانی ناحیەکەش کێشەکانیان بەهۆی دروستبوونی دوو ئیداریەوە دەگێڕنەوە کە ئاستەنگی زۆری بۆ دروستکردن و داوا دەکەن بە زووترین کات بگەڕێنەوە سەر کەرکووک دو اداره تا استاکه اداره کی هریم اداره کی کرکو کباس استحداثی ناحیه شوان کرده و تا استاکه وکو پیویست نگر و تو ایش به قرار کنی مجلس نکرده و تا ایستل سر قرار کنه کنی مجلس قاضی سوره آرتر ریوا چشی که گوری من هی پیشینه کشتوکالی نداره با جوتیار کامن بوانه که زیر کامن اتفایه لبین ام دو اداره یا ایما زور کشمان بود روز بوا لوانا مثلا بیره لبیره کان من عطل به ولو استاد زور به زور یعنی عطلن ایش ناکن بلام ابی ایما بچین بگرین و بو سلیمانی بو برای وراتی اوی دورو بری سلیمانی بو دابین کردنی غطاسیک بو دابین کردنی پارچه کیبلیک بو دابین کردنی سوتمنی اوانیش با دبر اوی بودجه کما لەستاسیان بۆ خەرجە کردین ئێستا تقریبان ئەوەش نەما ناحیەی شوان لە ئێستادا زیاتر لە 50,000 هاوڵاتی لەخۆ دەگرێت و زیاتر لە 76 گوندی بەسەرەوەیە وەک لێبساوێنی ناحیەکە ئاماژەیان بۆ کرد لە ساڵی 2013 بڕیاری گەڕانەوەیان بۆ سەر کەرکووک دەرچووە بەڵام تاکو ئێستا لەلایەن بەغداوە ئەو بڕیارە وەک پێویست کاری پێنەکراوە جێبەجێکردنی ئەو بڕیارەشان بە هۆکاری چارەکردنی زۆرێک لە کێشەکانیان ناوبرد دریا کامران، کانال یاسمانی کرکوک، ناحیشوان. نوێنەری مامۆستایانی کرکوک کێشەکانی بەردەم پرۆسەی خوێندنی کوردی لە شارەکە لە کۆنگرەی پەروەردە